بناوی خوای گەورە و میهرەبان، سڵاوی خوای گەورەتان لێبێت ئەزیزان و خۆشەویستان. بۆ بەکارهێنانی سیستەمی گۆڕینی ئاخاوتن بۆ نووسین لە مۆبایل، سەرەتا ئەچین ئەم لینکە کۆپیەکەین کە لینکی گۆڕینی ئاخاوتن بۆ نووسینە. من ئەچمە فەیسبووکەوە، لە فەیسبووکەوە ئەچمە و شوێنە کە لینکەکەی لێیە، یاخود ئەچمە مێسنجەر یان واتسەپ لە هەر شوێنە لینکەکە هەبێت. لینکەکە کۆپیەکەین من بێمە سەر لینکەکە کە لێرە لینکەکە هەیە. ئەم لینکە کە لێرە دامەنناوە ئەم لینکە کۆپیەکەین. باشە، دوای ئەوەی کە کۆپیمان کردین بەرنامەی گۆگڵ کرۆم ئەکەینەوە، کە بەرنامەکەمان کردەوە لینکەکە کۆپیەکەین لێرە داێنی لە گۆگڵ کرۆم یاخود فایرفۆکس یاخود ئۆپێرا یاخود هەر براوسەرێکی تر. ڕاستەوخۆ ئێمە کلیک ناکەین لەو شوێنە، لە مێسنجەرە، لە واتسەپە، لە ڤایبەرە، لە هەر شوێنێکە دەبێت لینکەکە بێنینە گۆگڵ کرۆم. دواتر ئەیکەینەوە، پێش ئەوەی کە بیکەینەوە باسی بکەین لینکەکە ئەکەینەوە مایکێکە شینە، دوای ئەوەی کلیک لەسەر مایکەکەکەی ڕەنگی سەوزە بێ و دواتر ئەڵۆیەکەین کە ئەڵۆمان کرد دەبێت لەسەر ڕەنگە سەوزەکە بەجێ بێرین و ڕاستەوخۆ قسە بکەین و قسەکانمان بکات بنووسین یاخود فایلی دەنگی پێ ئەدەین. دواتر ئەمە کلیک ئەکەین،